میدیای زۆر لێیە. بۆنێکی باشمان هەبوو، زۆر تایبەت بوو. ئەمە سوپاسی سەرۆک ماکرۆن بکەم، برجێتیش ئەو هاوسەرە نایابەی کە بەخێراتنیان کردین بۆ فەرەنسا و بۆ کۆبوونەوەی لوتکەی سەرکەوتووی G7 کە یەکێکە لە سەرکەوتووترینەکان. کۆبوونەوەی لە کاتێکی زۆر باشا بوو. ڕۆژی یەکشەممە گەیشتینە ڕێکەوتن لەگەڵ ئێران کە هەموو ئەو شتانەمان بەدیهێنین کە ئەمانویست. لەم ئەبێتە هۆی کردنەوەی گەرووی هورمز و ڕێگرتن لە ئێران لەوەی کە بۆ هەتا هەتایە چەکی ئەتۆمی بەدەست بێنێت. ئەمە تقریبا 99% مەسەلەکانەوە بوو کە ئێران نابێ چەکی ئەتۆمی هەبێ، ئێران نابێ دروستی کات یا بیکڕێت، نابێ قەت چەکی ئەتۆمیان هەبێ. لە هەمان کاتیشە لەم ڕاگەیاندنەتا و لە نزیک کە نزیکین لەوەی ڕایگەرین کە خەڵک ئەزان کە چی ڕوودات. خەڵک ئێران هەنێک وتەی باشیان وتووە، ئێجابیان وتووە، بازاری بۆرسا زۆر بەرز بۆتەوە، هەزاران خاڵ زیادی کردووە، هەزاران خاڵ زیادی کردووە لە ماوەیەکی کورتە. نرخی نەوت دابەزینە، قەت پێشتر وا دانەبەزیوە بە ئاستی زۆر، بە ژمارەی 7 دلار دابەزیوە، دابەزیوە 7 دلار، 8 دلار دابەزیوە، قەت پێشتر شتی وا ڕوونیاوە. ئەگەر ئەم ڕێکەوتنەمان نەکردە، ئەمانتوانی بۆ ماسی هەفتەی تر بۆمبی تر، 2 هەفتەی تر یا 4 هەفتەی تر، 2 ساڵی تر بۆمبی زیاترمان فڕێ بە. قەت ئەو کاتە نەمانتوانی گەروی هورمز بکەینەوە، سەرکەوتومان بەدەست ناهێنا، بازار لە بریەوەی هەڵبکشایە بەو ڕادەی کە تا ئێستا ڕووی نەداوە، بەرز بووایەتەوە بە ڕادێکی بەرز، مەگەر هەر لە سای 929 بەرز بێت. ئەوانەی کە خۆیان بە هێزە زانن بڕانوانە بکەمە ڕێکەوتنیە کە بەس چەند هەفتێک مانگی دروست ببێ، بەڵکو چەند ساڵێکە. ئەو من لەبەرەوە ئەزای بووە بوو، لەبەرەی من جەنەرال سلێمانیم کوشت. ئەگەر جەنەرال سلێمانیم نەکوشت، ئێستا باسی ئەم ڕێکەوتنەمان ناکرد. لەبەروی ئەو پیاوێکی زۆر ژیر و بیرمەندی ژیر بوو، نیانتوانی جێ بگرنەوە. خەڵکانێکی زۆریان بیرچۆتەوە کە پیاوە ئەوانەی کە خۆیان بە هێزە زانن وڵاتەکەیان بە خارجی خراپە برد. ئێستا هەلێکی باشمان ئەبێت بۆ باسکردنی هەنێک لە وردەکاریەکانی ئەم ڕێکەوتن لەگەڵ هاوپەیمانەکانمان و وڵاتانی G7یش و لەگەڵ زۆرێک لە سەرۆک و سەرۆک وەزیرانیش. سەرۆک وەزیران مۆدی لێرە بوو کە لەگەڵ قسەیەکی زۆرمان کرد، پێکی باشە. ئەوان زۆر دڵیان خۆش بوو کە ڕێکەوتنێکی مان کردووە. هیچ وڵاتێک نەبووە بێت بڵێ تخوا بەسە با بۆمبیان پێوە مەنێن. کەس خەڵکی دەبەنگ ئەو قسەیانە کرد، کەس نەیوت مەگەن. من خۆشحاڵم ئەو بیریشم کەوتەوە کە ئەو 2 ڕۆژەی ئەخیری زۆر زەرەرمەند زیان گەێنەر بوون. 2 ملیار دلار بۆمبیان پێوەنرا و زانی کە هاتم، بەس پێم وتن کە بۆ شەوی سێهەمیش بەردەوامە بین. ئەوان هێزی دەریاییان نەمابوو، هێزی ئاسمانیان نەمابوو، یەک تارەشیان نەمابوو، دژە فڕۆکەیان نەمابوو. بۆ ئێمە بە ئازادی خۆمان ڕۆی هاتینۆچین، سەرکردەکانیان نەمابوو. بەڵام هەنێک سەرکردەی نوێیان هەیە کە هەرەکەم ژیرن، ئەوانە ژیرترن، کەمتر توندڕەون و کەمتر ڕادیکاڵن و هەستەکەم کرێوان وڵاتی خۆیان خۆشەوێ. باسی ڕژێم گۆڕین کرا، قەت باسی ئەوەی نەکردو کە ڕژێم گۆڕین، بەڵام بە جۆرێک لە شێوەکان دەستەیەک لە سەرۆکەکانیان نەما، هەمویان لاچوون، لابران. دەستەی دووەمیان هەمووی لابرا، سێهەمیشیان هەنێکیان لابرا. بەڵام گەر بە ڕاشکاوانە قسە بکەین، گۆڕانی ڕژێم جۆرێک لە جۆرەکان ڕووی داوە. ئێستا بە شێوازێکی جیاواز ڕەفتارەکەن و بە شێوەیەکی تر ئەڕوانە دنیا. یەکێک لەو شتانەی کە نەمەویست ڕووبات ئەوەیە کە کارەساتی ئابووری ڕووبات. ئەگەر بەردەوام بووینە ئەکرا ڕووبات، بەڵام ئەوەی من بیزانمەوە کاتێ ئێمە کە باسی ئەگەری ئاشتیمانە کرد، بازاڕی بۆرسە وەکو موشەکە چوو بە ئاسمانە، قەت دانەبەزی تا نەکشە، خەڵک حەزیان لێ بوو. بازاڕی بۆرسە زۆر ژیرە، ئەزانێ لە هەموو کەسانی کە هەن، ئێمەش تەمان لەم پیاوانی کە لەسەرم هینەن منەسێن، بێجگە لە من تەبعەن. ڕاتان چێستۆک، ئایا بازاری بۆرسە لە ئێمە زیرەکتر نییە؟ قسەیەکی خراپە کرد. بازاری بۆرسە زۆر زیرەکە، زۆر ژیرە و هەر جارێک کە شتێک ئەڵێین کە باشە، کە زۆر سەرنجڕاکێشە، کاڵێن ڕێیەکەوین یاخود ڕێەکەوین، بازار بەرزە بێتەوە. هەچ کاتێکیش قسەیەکی نەرێنی بڵێین، بڵێن ناگەینە ڕێکەوتن، یەکسەر بازار دابەزێ، وە نییە پیتەر؟ ئەوە شتێک بۆ دەرەخا کە من دیراسەی سەرۆکەکانم کردووە، هەنێکیان باش، هەنێکیان خراپ، هەنێکیان مەزن، بەڵام زۆریان مەزن نەبوون، هەندێکیان زۆر باش بوون. دانێکمانە بووە بەم ئەخیرانە یەکێ لەو سەرۆکانەی کە نەمەویست بی لەگەڵ هێربەت هوڤەر بوو، هەر نەمەویست ئەو ببێ، نەمەزای چی ڕووەدا، شتی خراپیش ڕوویان داوە. لە دوو ڕۆژی ڕابردووە هەلێکیان هەلێکمان بۆ ڕەخسا کە باسی وردەکاریەکانی ڕێکەوتنەکە بکەین لەگەڵ هاوپەیمان و دۆستەکانمان، لەگەڵ وڵاتانمان. زۆربیان لێرن، زۆریان لە تەمان گروپی حوتەکە زیاتر لێرن و ئەوانیش بەیانێکیان بڵاو کردەوە، بەیاننامەیەکیان بڵاو کردەوە. سەرۆک ماکرۆنیش کە ئیشێکی باشی کرد، خاتوو بریجیتیش ئیشێکی مەزنیان کرد، هەمویان وتیان پەیاننامەیان بڵاو کردەوە و ئەم ڕێکەوتنیان پێ خۆشە، یانێ حەزەکەنەمە تاوە بێ. و بیریشتان نەچێ ئەگەر ئێمە بەردەوام بووینە لە بۆم هاویشتن، با بڵێن دوو مانگ، مانگێکی تر، دوو مانگی تر، سێ مانگی تر یا چەند هەفتەیەکی تر بەردەوام بین، کرا سێ مانگی تر بەردەوام بووینە، کرا هەرچیە بێ چی ئەمایەوە، لەوایە هیچ نەمایەتەوە. بەڵام گەرووی هورمز هەر ناکرایەوە. ئەو وڵاتانەی کە کەشتیانێکە بای ملیارێ دۆلارە ئیشیان کەشتیوانیە، ئەگەر ئەبێ کەشتەکانیان بەشداری بکات کە پڕات لە کەنارێ بگرێت و بێ بە بێ بە گەرووی هورمزا تێپەڕی لە بەسەریانە سارۆخ بتەقێ، ئەوانیان نەوێ ئەو وەبەرهێنانە ملیار دۆلاریان بپارێزن، بۆیان ناکرا. ساڵانێکی پێچوو، ئەو وەختەمان خەڵکانێکی گێژ دەبەنگ بوون، کەسێک لە من توندتر نەبوو لەگەڵیانە، قەت لە سولەیمانی نایە. خەڵک یانووس کە لە سولەیمانی ما یانو ئەمە گەورەترین شتەکە لە خۆراتی ناڕەزوڵیا بێت لە 50 ساڵی ڕابردووە، لەبەری ئەو سەرۆک بوو، سەرکردە بوو، ڕێزیشی لێگیرە، بەڵام کابرایەکی ژیری شێت بوو. کاتێک کە پیاوانی گەنجە بینی و هەنە جار ژنانیش، بەڵام بە زۆری پیاوانە بینی کە قاچیان بڕاوەتەوە یا قۆڵیان بڕاوەتەوە یا دەموچاویان شێوێنرا، لە سا 95 سلێمانی بوو، سلێمانی، ئەو جەنرال سلێمانی بەرپرسی ئەو شتانە بووە کە لە ئێرانەوە. من لە ئێران هاتوو تەفرچونام کرد لە دۆڵی مەرگ، لە تیارەکەی دابەزی و دوای کەوتین. ئیسرائیل زۆر باش بوو لەگەڵ منە، بەڵام نیانەوەی زۆر بکەن، یان زۆر هێرشە بکەن. شەوی پێشتر ئامادە بوون، بەڵام داوتیان نایەن، کەوتیان نایکەین، بۆیە من ناچار بووم کە خۆم بڕیار بم خۆم بیکەم. هەوڵەکە هەوڵێکی دوولانی بوو، ئەبوو کارێکی دوو دەستەی بێ لەگەڵ ئیسرائیلە. مانگێک دیراسەمانە کرد، ئەمانزانی تقریبا لە مانگی زیاتر ئەمانزانی بە کام فرۆکێت دایمە بە فرۆکەی بازرگانی هات، لەبەرەوەی کە خەڵکی مەدەنی تیا بوو، لەبەری ئەیزانی کە ئێمە ئەو تیاران ناخینە خوارە. ئەمانزانی کە لەو تیارەیە، لەو فرۆکەیە و دوای کەوتبین. ئیسرائیل پیان وتین تیانە مە نایکەین و من ئەبوو خۆم بڕیار بم. هەنێ جەنەراڵی باش تەمەنوانە ناکە لەسەر تەلەڤزیۆنیان بینی، جەنەراڵی باش و ئەمێ سوپاسی پێتێکسێت بکەم و جەنەرال ڕێزن کەین، ئەوانە کەسانی زۆر باش و نایابن. و ئەمە لە جەنەراڵەکان پێم وتن، وتم ئەگەر ئیسرائیل نیکە لەگەڵمانە، ئێمە خۆمان حازرین، خۆمان توانین خۆمان بیکەین، ئەتانەی بیکەن؟ وتیان جەناب ئەگەرە توێ بیکەین ئەیکەین. وتم چۆن بە باشیە توان بیکەین؟ بیکەن، باشترش لانتر بیکەن. بۆ ئێمە سلێمانیمان لە ناو برد. یەکێک لە ڕووداوە گرنگەکان کە لە خۆرهەڵاتی ناوەڕاست ڕوویدا، لەوانەیە بۆ ئەبەد، بەس ئەڵێن لە 50 ساڵی ڕابردووە. سەرۆک وەزیرانی پاکستان وتی لەوانەیە گەورەترین ڕووداو بووبێ کە لە ڕوویدابێ، کەسیش بڕای ناگرت. ئەو ئاوە لێو دەستی پێکرد، مەسەلەکان لێو دەستی پێکرد. ئەوە نییە بڵێ سێ چوار هەفتە لەمە پێش دەستی پێکردەوە. طبعا ئۆباما نەیکرد. ئۆباما چی کرد؟ ئۆباما JCPOA، ڕێککەوتنی ئەتۆمی لەگەڵ ئێران دروست کرد. 1 میلیارد و 700 میلیۆن دۆلاری پارەی کاشی دۆلاری لە شاری واشنگتن و لە مێرلاند و لە ڤێرجینیا هەمووی کۆ کردەوە. ئەوەنەی cash کۆ کردەوە کە کۆمپانیاکان پارەیان نەما پارە بن معاش بن بە خستیانە فرۆکەیشی بۆوینگەوە و فڕان بە فڕین بۆ ئێران و بردین وەکو بەرتیلیان بە ئێران وایان زانی بۆ من ڕێکن و دوایەوە چەندین ملیار دلارن دەستکەوت. ئەوە ڕێکەوتنێ بوو کە ڕێگەی خۆشەکرد بۆ ئێران کە چەکی ئەتۆمی بکات. کە دیموکراتە دەبەنگەکان کردیان ئەیان و ئێوە ئێمە ئەو ڕێکەوتنمان هەبوو کورە کوا ڕێکەوتنتان هەبوو؟ ئەوانیان توانی بە شێوەیەکی یاسایی ئێران چەکی ئەتۆمی بەدەست بێنێ و ئێرانیش دەستی بەنا ئیسرائیل ئەفەوتە و بیبی ناتەنیاهوش بنجامین ناتەنیاهو هەنە جار لە ئیشی خۆی دەرەچێ. سەرۆک وەزیرانێکی باشە بەڵام لەسەر لوبناان هەنێ ناڕێکیمان هەیە پێڵێم کە هەنێ تۆزێ دەست سووکە پێویست ناکە ئەگەر زەلامێک خۆی کرد بۆ بینایەتر یەک بینای کامل بێنیتە خوارەوە گەر حیزب بڵای خۆی کرد بۆ بینا بەڵام هاوبەشێکی باشمان نەبوو ئەوەڵێ ئێمە ئەڵێ هاوبەشی گەورین ئەوان بە هاوبەشی بچووکن بەڵام ڕاستە هاوبەشین. هات و هات بۆ ئەمریکا و داوای لە بەراک حوسێن ئۆباما کرد کە ڕێکەوتنامەی ئەتۆمی لەگەڵ ئێران نەکات JCPO وتی ئەگەرەوە بکەن ئەبێ بە کۆتایی ئیسرائیل ئەگە ئەو واشە بوو ئەگەر من نەهاتمایە. ئیباما گوێی لێ نەگرت. بنجامین ناتانیاهو چوو بە کۆنگرێس اینجا داوای لە کۆنگرێس کرد لەوێش هیچی بەدەست نەهێنا. بۆ ئەم ڕێکەوتنە خراپیان ساز کرد کە زۆر زۆر خراپ بوو بۆ ئیسرائیل. و ئاوا بوو بەو جۆرە بوو ئینجا من هاتم هەر کۆتایم بەو ڕێکەوتنە هێنا کاتێکی زۆر کەم مابوو کاتێکی زۆر کەم مابوو بۆ وڵات پێویستە بە سەدان ساڵە پێویستە بە 8 ساڵ و 9 ساڵ نییە ئەمە ئەمە ئەوە نییە دوکانێ بەکرێ بگری لەسەر سوچی جادێک پێویستی بە سەدان ساڵە ئەمە ڕێکەوتنێکی کورت بوو کۆتایی هاتبوو ئەگەر من ڕێگەم باە بەردەوام بێ خەڵکانێکی زۆر لە ناوە چوون ئیسرائیل ئەسڕایەوە و خۆرڵاتی ناوەڕاست ئەسڕایەوە بینیتان کە خەڵک بەلایەنەوە سێر بوو هەموو موشەکانە ئەنران بەو شوێنە جیاجیانەوە قەتەر سعودیە ئەمارەتە یەکگرتووەکان بەحرین کوەیت هەمان لێدران هەمان پێکران کەس تەسەوریان ناکرد وە هەم خۆشم تەسەورم ناکرد ئەوان هەر خۆشیان تەسەوریان ناکرد کە ڕووبات وایان خەری بە نیاز بوون هەموو خۆرلاتی ناوەڕاست فەوتێن و بە تایبەتی ئیسرائیلیش ئەگەر چەکی ئەتۆمیان هەبووایە بەکاریان نەهێنا هەر یەک دەست دوای بەدەستهێنان یەکسەر بەکاریان هێنا بۆیە من زەحمەتم کرد بوو لەسەریان کە دواوێک کە ئەو کارەساتەی بەراک حوسێن ئۆبامام کۆتای پێنا JCPO ئەوە خراپترین ڕێکەوتنامە بوو لانێ نافتا لەو خراپتر بوو بێ لە ڕووی ئابووریەوە بەڵام مەترسیدار بووی ئەو کردبوو ئەو هەموو شتێکی پێدا بوون پارێکی زۆری پێدا بوون ئێمە ئێستا نانین ئەگەر پرسیار هەبوو ئێمە پاریان ناینێ توان ببینن ڕێکەوتنەکە بخوێنەوە سیرک ئەمە یادەشنامەی لێ تێگەشتنە ماوەی شەش ڕۆژمان هەیە بۆ جێبەجێکردنێکە نەبووە گەڕێنەوە بۆ بۆم فڕێدان نامێ وا بکەم بەڵام ئەگەر پێویست کات ئەیکەین لەبەری ئێمە هەرگیز ناهێڵین چەکی ئەتۆمیان هەبێت و ئەوان ڕێک ڕازی بوونەوەی کە نیان بێت وەشی بینن و دووەم قۆناغەکەش چییە؟ ئەوان خەریکی دروستکردنی پیتاندنی یۆرانیۆم بوون کە لەسەر لەژێر شاخی بەردینی سەختە ئەو ئەو بەردە نا بەردی مەرمەرە نا کە کە سەختترین بەردە گرانیت بەقەر مەرمەر جوان نییە بەڵام بەهێزە بەهێزترە لە مەرمەر بەری گرانیت ئەو لە شاخی ئەو موشەکەنەکە و ئەو بەردی گرانیتی کە لە پلیکانەکانی کۆشکی سپیا هەیە تەمان ملیۆنێ بەشی ملیۆنێ ساڵەکات زمان مەرمەر سە ساڵێک بەرگاگرێ بەس ئەوە گرانیتە گرانیت شاخی گرانیتە لەویا دایاننابوو فرۆکە بیتوەکانمان هاتن لە سعات یەکی بەرەبەیانە کە شەبەنگێکیان نارد و موشەکانیان فرایە خوارەوە تەمان لە میدیا هەنێک کەس ڕخنیان لێگرتن وەکو CNN لەبەروی کە کە ئەگەری ئەوە بێ کە بە تەواوەتی وێرانیان نەکردبێ بەڵام دەرکەوت کە وێرانکاریەکە زۆر زۆر هینتر بوو ئەو شاخانیان ڕووخان بەسەر ئەو شوێنانەیە کە کەس ناتوانێت پێیان بگا مەگەر ئێمە خۆ بچین بێن ئێمە توانین بەس ئێمە توانین بچین ئەڵێن چینیش ئامرازی هەیە بتوانێت دەریان بێنە لە ژێر شاخە تەبعەن هیچ بەهایەکیان نەما بەڵام لە ڕووی دەرونی ئەرەمانەی بێنین تەمان کەس دەستی پێ ناگە کامێرامان لەسەریانە لە هێزی بۆشای ئاسمان کە ئێمە هێزیکی سەربازی گرنگمانێ بەڵام هێزی بۆشای ئاسمان. کامێرەی لەسەر هەر یەکە لە دەرگاکانە، تەبعەن ئەکید دەرگاکان نەماوە و ڕووخاون، کامێرەی لەسەرە، یەک کەس بچێتە ژوورەوە و باچیشی بە سنگەوە بێ و ناوی خۆی لەسەر بێ، محەممەد شتێک بۆ نمونە، کە ئەگەری 50% ئەکرێ ناوی محەممەد بێ، ئەتوانێ ناویشی بخوێنەوە، ئەتوانی ژمارەی تایبەتەکەشی بخوێنەوە، شتی زۆر وردەکاریش بخوێنەوە لە بۆشای ئاسمانەوە. بۆیە ئێمە وا سەرکەوتوو بین، بۆیە ئەو داخستنەمان بە یەکێک لە شتە مێژوویەکانە بێت. کەس تا ئێستا ڕێگری وای نەدیوە کە وەکوی دیوارێکی پۆڵاینمان دروست کردبێت لە گەروونمس. ئەوەی لەم هەفتەیە ڕووی چیدا کۆتای پێنین، کۆتایمان بەو تۆزە ئەتۆمی هێنا. ئەگەر فڕۆکە بیدوەکانمان نێنا سەرکەوتوو نەبوونە، ئەوان چەکی ئەتۆمیانە بوو، بۆمبی ئەتۆمیانە بوو لەسەر ئاستێکی بەرز، تەبعەن بە ئاسترین ئاست نا، بەڵام بە ئاستێکی بەرزا بوو. ئێمە چەکی مهمانەیە کە تەبعەن هیوادانێک قەت نەتوانین بەکاری نەمانێت پێش نەکا بەرە بێن. ئێران دووهەمن لە دوایمەوە، رووسیا دووهەمە لە دوایەمەوە و سینیش ئێستا لەوەن کە پێمان بگەنەوە. بە ئێمە زۆرترین و بەهێزترینمان هەیە، بەڵام زۆرترینمان تامان رووسیاش زۆر لە دوای ئێمە نین. اونجا سین سێمە، بەڵام سین 5 ساڵێک لە دواوەیە بۆ یەکسان بن. بەڵام ئێمەمانەوێ ڕێککەوتنامەیەکی لە کارخستنی چەکە ئەتۆمیەکان بکەین کە پێویستمان پێی نییە، پێویستمان بۆ نییە هەموو دنیا بتەقێنینەوە 300 جار هێندە پێویستمان پێ نییە. توانین ڕێککەوتنامەیەکی هەڵوەشانەوەی چەکە ئەتۆمیەکان بکەین. ئەوەیشکیش لەو شتانەی کە ئەمێ بیکەم من، ئەوانی تر کەمتر ئامادەن بیکەن. ئەو ڕێککەوتنەی لەگەڵ ئێران پێگەیشتین لە ڕۆژی یەکشەمە بەم نزیکانە ئیمزاکرێ، سبەینێ یا دوو سبەی. هەموو من هەموو ژیانم هەرەوە بۆ ڕێکەوتن دروستکەم، ڕێکەوتن نامە دروستکەم. جاری شتی سیر و سەمەر ڕۆیە، جاری وایە چوومەتە ئەوەی کە ڕێکەوتن نامێ بکەم کە زامن بوو، کە هیچ ئەگەری ئەوە نەبوو کە ئیمزا نەکرێت، کە چی چویت ئیمزا نەکراوە. جاری واش هەبوو ڕێکەوتن هەبوو کە قەت تەسەوری ئەو نەکراوە ئیمزا کرێت، کەچی ئیمزاش کراوە، بەڵام ئەگەری زۆرە کە ئیمزای کەین. ئەوان ژیانە ئیمزای کەن ئەو ڕێکەوتنامەیە و ئەوان زۆر بە شێوەیەکی شیاو مامەڵاکەن. تەمەن خراپ زەبریان بەرکەوت لە هەفتەی ڕابردووە و گرنگە کە ئێران ڕازی بووە کە هەرگیز چەکی ئەتۆمی بەرهەم نەهێنێت و نەشی کڕێت. لەبەرەوەی پێشتریان وت باسی وایانە کرد کە چەکی ئەتۆمی دروست ناکەن. هەنێک کە زووتیان تیادیە ئەمان نا، ئەمان پیانێر نا، بەس وتم نا، وتم دروستی ناکەن. ئەگەر وتم ئەگەر بیکڕن هەر مەترسیدارە. ئەگەر لایەنیش تر چەکی ئەتۆمیان پێ بفرۆشێ، چەکی ئەتۆمیان پێوەنرێ. ئەگەر یەکێک چەکی ئەتۆمیان پێ بفرۆشن، تەمان کەمنەوانێک کە هەن، ئەوە بە چەکی ئەتۆمی هێرشەکەی نەسەریان. بەڵام ویستم ئەوە بنووسین لە ڕێکەوتنەکە کە گەشە پێدان، کڕین یا هەر شتێکی تری لەو جۆرە کە ڕێکەوتنەکەش بین ئەزانن کە لە زمانەکەیویتە و بڵاومان کردوتەوە و نوسخەیەکیشمان وێنێکمان ناردو بۆ ئیسرائیل لە بەرەی هاوبەشێکی باشمان بوون. ئەمێ بیڵێم ئەکرێ باشتر بن لە پەیوەندیانە لەگەڵ لە مامەڵەکردیان لەگەڵ حیزبوڵڵایە. من ناڵێم پێویست ناکە خۆیان بپارێزن، بەڵام ئەڵێم کاتێ دوو درۆن لە بیابانەکەوێتە خوارەوە، پێویست ناکە بینایەک لە بەیروت بتەقێنەوە. ئەکرا ئیشێکی باشتر بکەن، ئەکرا باشتر بکەن. من خۆشمێن وەکو هاوبەش، بەڵام ئەکرێ ئیشێکی باشتریان بکردایە لەگەڵ حیزبوڵڵا، بەڵام وابزانم ئیشێکی باش ناکەن و پێم ناخۆشە. خەفەت بۆ لوبناان ئەخۆم. لبنان کەلتورێکی باشیان هەیە کە مامۆستا و دکتۆر و پارێزەرەکانیان هەبوو کە لە باشترینەکان بوون لە خۆرهەڵاتی ناوەڕاست بۆ چەندین سەدە. بەڵام لە 50-60 ساڵی ڕابردووە هەر وێران کراون و لەوکوا لە دۆزەخا بژین. ئەوان لەگەڵ ئێمە لە نزیکۆ کارەکەن بۆ ڕادەستکردنی ئەو مادە پیتێنراوانە کە لە ناو جەرگەی زەویان کە کەس دەستی پێ ناکە کرێ خێرای بیکەین، کەی بۆمان هەڵکەوت دەتوانین بیگەین، بەڵام کامێرەمان لەسەریان هەیە، کەس ناتوانێت دەستی بۆ بەرێ. ئەگەر هەست کەسێک دەستی بۆ بەرێ بە موشکی پەتریۆت لیانین. وەش زان خۆیانەوازان گفتوگۆی تەکنیکی. We lost audio. هەنێ خەڵک ئەیانەوێ وەبەرهێنان بکەن، قەت ناتوانی وەبەرهێنان بکەی لە وڵاتێکە کە زەحمەتە. من پێم اعتیادی ئەگەر زەحمەت بێ ئەکرێ وەبەرهێنان بکەی لە وڵاتێکە، ئەکرێ وڵات لە هەر وڵاتێکە بکەی، یا ناتوانی پێویستیان بە وەبەرهێنانە. لەبەر ئێمە تریلیۆن و نیوێک یا 2 تریلیۆن زیانمان پێگەیانون، بۆیە پێویستە لایەنێک لایەنەکان یارمەتیان بات. A man, a person, a good person, JD made a statement, it was a perfect statement, and they reported it in a very strange way. شتێکیان وت بە شێوەیەکی زۆر سەیر. ئێمە پارەیان نادەینە، هیچ لەو بابەتەیان نادەینە. ئەوەی کە ڕووەدا ئەوەیە کە لەگەڵ وەختە ئەگەر کارێک بکەن، ڕەوشت تێ بکەن بە شێوەیەکی مناسب لەسەر مستەوای جیهانی. ئەمەم نەکرد بۆی کە ڕژمەکە بڕوخێنم. ئەمە یعنی یەکەم گروپی سەرۆکان نەماون، کوژران. ینی بەیانیەکیان نانیان نەخوارد، وانەزانی کەس دەستیان ناگاتێ، چونکە قەت. بەڵام هەر 88 کەسە لە ناوچون و شانازی پێ ناکەم، پێم خۆش نییە. و دووەم گروپ کەس بوون بە سەرکردە، ئەوانیش ڕەوشتیان بەدڵمان نەبوو، هەمویان نەماون. و چەندێک ینی دووبارە ینی ئەمانی کە ماونەتەوانێ باشن، ینی ئاسانتر بوو تەعامل لەگەڵیانە. و ئێستا هاتوچۆی ڕووباری لە گەرووی هەرمزەوە باش بووە، باشتر بووە و وزە دەگەڕێتەوانێ لە ڕۆژانی داهاتووە و هەزارەها ملیار دۆلار ئەگەڕێتەوانێ بۆ بازاری جیهانی و بۆرسە بەرزەبێتەوانە. جیاوازی وەحید ئەوەیە بەڕاستی ینی تامل لەگەڵە، ینی شتێکی زۆر ینی کەلتوریکی زۆر زۆر پشکوتوش نەبێ، بەڵام زیرەکن، خەڵکانێکی زۆر زیرەکن و ئەزانن و فاوەزە بکەن. لەبەرەوە لە جیاتی کە بچینە کەسادێکی اقتصادی ئابووری دروست بێت، ئەمە یەکێک هەیە کە نەمەویست بم، یعنی نەمەویست وەکو سەرۆک نکسم بم و ئەوەی کە ئەو بەسێرە ڕشتە، بەڵام سەرۆک هوڤەر بەڕاستێکی ئەو زەریبەی بەرزکردەوانە، باجی بەرزکردەوانە و نسبەتی فائدەشی زۆر بە خێرایی بەرزکردەوە لە کاتی خۆی کە کارەساتی ئابووری دروست کرد. و هەروەها تەبعەنەوە کەسادی اقتصادی 929 دروست کرد. ئێمە بڕامان بە باجی کەمترە و ئەوەی کە ئێمە ئەو داشکانێک کە ئێمە دامانە لە زەریبەوانە کەمی وا هەبووە. ئێستا لەگەڵ وڵاتانی ناوچەی خلیج ئیش ئەکەین بۆ پێشخستنی چەنەها لایەنی جیاوە بۆ خۆپارستن لە موشک. پێمان ئەڵێن پێویست ناکە زیاتریان بەنیە، من پێیان ئەڵێم نە، غەڵەتن. یعنی ئەوانە خەڵکانێکی غەڵەت پێیان ئەڵێن جەنابی سەرۆک پێویست ناکە ئێوە موچێکیان بەنێ، بەڕاستی نابێت. ینی سعودیە هەیەی، سعودیە ئەبێ، بەس ئەوانی تر ناتوانن هەیان بێ. باڵێ قوربان، نا غەڵەتە قسەکەتان، نابێ وابێت، ئەبێ هەمویان بتوانن خۆیان پارێزن. ئەم ساڕوخانە، ئەم موچەکانە یعنی لەو بابەتە نییە کە لێ بترسین و وڵاتانی خلیج خۆیان تەعامولەکەن لەگەڵ سەرێشەکانی ناوچەی خۆیان و لەگەڵ ئەوەشە باسێکن لەگەڵ وڵاتە ئەو جهاتە تیرۆریستانەی کە بە شوێکی لایەنەوە و دەوڵەتانی پاکستان و قەتەر کە بەنسبەت پاکستانەوانە، ینی ئەوان ینی قەتەر کە بە تارە لێەوە دەرچووم لەو بۆ سعودیە بە 40 دقە و بۆ ئیمارات بە 40 دقە و سەرۆکە بەڕێزە گەورەکانیان سەرۆکی باڵا و بەنسبەت سعودیەوانە مەلیک باوک شکرماوە و جێگری ئەمیر و لە ئیمارات ئەویش. هەفتەی پێشوو یانی کێ ئەو هەموو قومبلانە ئەوەشێنێتەوە؟ ئیماراتە، شەڕکەری شەڕکەرێکی مەزنە محەمەد و هەموو ئیدارەیەک بۆ داها ساڵە داوایان کردووە لە ئێران کە بەرنامەی ئۆتۆمیان گەورە نەکەن، بەڵام ساڵ بە ساڵ بەرنامەی ئۆتۆمیان زیاد کرد و ئێران بەهێزتریش و بەتواناتر ئەبوو و جاری یەکەم ئەو هێرشمان نەکردایە هەموویمان تەقانەوە زۆر وەزعمان خراپترە بوو، ئەبوایە چەندەها ساڵ لەمەو پێش ئەمە بکرایە زۆر ئاسانتریشە بوو و ئەو تەقان ئەو ئەو چەکانە کەمتریش ئەبوون ئەگە زووتر بکرایە. ئەبێ سپاسی ئەو هەموو وڵاتانە بکەم، سپاسی ئیسرائیل و بی نەتەنیاهۆ بکەم. لەبەرئەوە ئەم ئەنجامەی کە هێنامانە نەئەکرا بەڕاستی ئەگەر ئەو زەختە نەبوایە کە ئێمە خستمانە سەر حکوومەت لەم ساڵ و نیوەی، بەڵام ئەمە لە زۆرەوە دەستی پێکردووە. ئەمە لە ناوبردنی سولەیمانیەوە دەستی پێکرد کە ئەوە کارێکی زۆر باڵا بوو. هیچ سەرۆکێک لە جیهانا ئەوەنە بەهێز نەبووە بە قەدەر من بەرامبەر ئێران، بەڵام لەگەڵ ئەوەشا ئەگەر ئەوان یانی لەگەڵمانا یانی ڕێ نەکەونە سەر بەعزە شتێک و ئەگەر لەسەری نەڕۆن احتیمالە بگەڕێینەوە بۆ قەسفکردنیان. یانی شتێکی زۆر سەیرە کە بۆمب و چی چ ئەنجامێک دروستەکە وەکو وتم ئەنی ڕێکوتنەکەی ئۆباما بێکەڵک بوو بۆ مۆزۆعی چەکی ئۆتۆمی با ناوی بنین ئەم ڕێککەوتنی ترامپ دیوارێک بوو کە ڕێنەدا بەوەی کە بەرنامەی ئۆتۆمی بگاتە دەستیان و ئێستا حاڵی حازری ئێمە دیوارێکی ئاشکرامان دروست کردووە و بەنسبەت منەوانە بەندی هەرمەکە ئەوەیە کە گەرووی هەرمز بکرێتەوانێ کە لە هەمووی مهم لە هەمووی گرنترە. ژمارە 58 وەکو بەندەکان ئەوەیە کە تیایە نووسراوە کە قەت هیچ ڕۆژێک چەکی ئۆتۆمیان نابێت. ئەوەش نیە بڵێی 5 ساڵ و 10 ساڵ بۆیان نییە. لەوەی ئۆباما ڕێکوتنەکەی ئەوانە بۆیان هەبوو، ڕوخسەتیان پێدرابوو کە بەڵام ئێستا لەگەڵ ئەم خەڵک خەتەی ئێستا بڕۆن ڕێگەمان بۆ کردوونەتەوانە کە لەگەڵمانە یارمەتی بکەن و تاوان بکەن و بمێنەوە وەکو وڵاتێک. بەڵام بیرتان نەچێت 91 میلیۆن کەس لە وڵاتە ئەژی، یعنی ئەگەر بمستە ینی وتیان بۆ قەسفکردنی پردەکانیان و پردە هەرە گەورەکەیان، یعنی ئەمە وەکو پردی جۆرج واشنتن وایە لە کە لە ئەمریکا هەیە لە حەج لە قەبارە یەک قەسفی خێرا بە تایرێکی F-22 کە جوانترین تایرەیە کە دروستمان کردبێ. یعنی گەرمانەوێت هیتر ئەهێنین چونکە بەڕاستەکەی کە ئیشێکی زۆر جوانەکە ئەو تایرەیە و باڵاترین سوپامان هەیە. و تەیارەی بی 52 ەکان کێ تەسەوری ئەکرد یانی یانی سێ قورسترین قومبلە هەڵئەگرن کە بە هەزارەها ڕەتڵ وەزنێتی و ناشبینرێن چونە ناو ئێران ئەوانێ بەبێ ئەوەی کە ببینرێن یعنی ئێران چاوەڕوانیانە چاوەڕوانیانە ئێران بەڵام نەیان بینین سایەکی بەیانی نەیانتوانی بیان بینن. چونکە تاری نەبینراوە و جۆرە تازەکەشی کە ئێستا هەیە کە نازم چۆناهی لە باشتر ئەتوانی باشترت هەبێ، بەڵام وەکو وتم ئەم هەفتەیە لەگەڵ سەرۆکانی جیهان هیوادارم کە ئەم ڕێککەوتنی ئاشتیە بەردەوام بێت و فراوان بێت لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست. سێکە لە غەزە چیمان کردووە؟ سەیری حەماس یعنی زۆر بێدەنگە. یانی دەنگیان لێ نەبیستووە لەم ماوەیە. ئەمانەوێت چەکیان لێ بسەنین بە تەواوەتی و نامانەوێت لاوەکانیان بە چەکەوە گەورە بن لە دەستیانە. یانی دایمە وەکو چۆن ئەڵێن لە دایک بوونیان ئەوانە چەک لە دەستیانایەتی. یانی ئێستا لەم ماوەیە باش تەسەرفەکەن کە ئەمە ئەوە نەبوو کە ئەیانویست بۆ خۆیان بۆ ژیانیان، بەڵام لەگەڵ ئەوەشە توندوتیژی ئێرانی کەم ببێتەوانێ و کۆتایی دەهێنین بە شەڕ لە لبنان. لەبەرئەوە ئەو ئاشتیەی کە لە لبنان کە ئەمانەوێت ئەبێ شتێک بێ خۆمان هیلاک کەین تیایا. بەشێکی بچکۆلەی هەموو چیرۆکەکەیە بەڵام بەشێکی سەرەکیە. هەرە گەورەکە ڕێککەوتنە لەگەڵ ئێرانە، مەوزوع پارە زۆرێکەیە و وزە، بەڵام حیزبوڵڵایان هەیە. ئەبێ ئەویش چارەسەر کەین بە شێوەیەک. ئەوزم ئەتوان ئیسرائیل ئەتوانێت بە جوانتر ئیشکا لەسەر ئەم مەوزوعە. سووریا هەروەها دەوری هەیە. و ئەو بەڕێزەی کە ئێستا سەرۆکی سووریایە یعنی ئیشێکی قورسی لەسەرە لە ماوەی ساڵ و نیوێکە وڵاتەکەی دروست کردوتەوانێ یعنی پیان وتیان وتیان مەهێنە سەر حکم پیاوێکی زۆر توند و تیژە ئەلقاعدە بوو کوان پێم وتن وەڵامم دانەوە وتم پیاوێکی ناسک و فەقیرۆکە ڕێناکەوێت لەوێ و حزبوڵا دوژمنێتی لەبەرە ئەوە شتێکی باشە و ئەکسەر ئەو کەسە لە ناوە بە ناچێت ئەو بینایان بەسەرا بڕوخێنێ نازانم گەر خەڵکی ئەویان بوێن یانەوێت نازانێت گەر لوبناان چیان ئەوێ و هەروەها سەرۆک یان سەرۆک وەزیرانی لوبناان دێت سەرمان لێ ئەدا بە میوانی هەفتەی داهاتوو دوو هەفتەی تر پیاوێکی بەڕێزە یعنی لە زروفێکی زۆر تایبەتە ژی. و خەڵکانێکی زۆر توند و تیژ لە ژێر حکومیان لە وڵاتەکەیە یعنی هەر زۆر بەڕاستی جێی سەرسوڕمانە کە لبنان ماوەتەوە وەکو وڵاتێ بەو سەرەکە و بەداخەوانێ بە ناڕەحەتێکی زۆر ڕشتووە لەبەر ئەوە فراوانکردنی ڕێککەوتنی ئیبراهیمی ئەمانەوێت بە ئەنجامی بێنین و سعودیە ئەگەر لەگەڵی بڕۆن باشە بێ بۆیان و ئیماراتیش هەروەها سەرۆکەکەیان ئینسانێکی مەزنە هەموو زوو ئەترسان ئەترسان لە ئێران بۆیە گەڕینەوە بۆ ژمارەکانی ئەوەڵمان و هەڵبژاردنەکەش هەمووی تەزویر کرا بۆ من لێرە نەبووم کەس نازانێت و ئەنی وڵاتەکە ئاوای بەسەرا هاتوو و ڕۆژهەڵاتی نێوەڕاست یانی هەرە کەمترین مشکلمان بوو چۆناهی ڕێ ئەدەن بە 25 میلیۆن کەس بێتە ناو وڵاتەکەوانێ بە شێوەیەک یانی زۆربەی ئەمانە هەمووی خەڵکانی مجرم یان 11,000 خەڵکانی پیاوکوژ هێنرا لە ناو وڵاتەکەمانەوانە لەبەرەوە کەمترین مشکلەمان ئەمە بوو بەڵام لەم دوو ڕۆژەی ئەخیرە هەروەها فرسەتی دا بە ئێمە کە چەنەها شتی سەرەکی تر باس کرێ لەسەر وڵاتانی جی حوت. دوێنێ بەیانی کۆبوونەوەیەکی زۆر تایبەتمان کرد لەسەر مەوزوعی شەڕی ئوکرانیا لەگەڵ سەرۆکی پوتین، لەگەڵ سەرۆک زێلێنسکیشا قسەم کرد، تەمان ئەویش لەوێ بوو و لەگەڵ سەرک پوتینا بە تەلەفۆن قسەم کرد و شتێک شتێک ڕوئەدات. چونکە زۆر کەس لە سوپا ئەکوژرێت لە بینی هەردوو لاوانە و لە ڕووسەکانیش زیاتر ئەکوژرێت چونکە ئەوان هێرشەکەن. بەڵام لەسەر تەلەفۆنەکەم لەگەڵ سەرک پوتینە گفتوگۆیەکی باشمان کرد و باسی ئەوەی کە چەند بە ئەمەلین و لەگەڵ سەرۆک زێلێنسکیش هەردووکیان ئەیانەوێ شتێ بکەن بەس نازان چۆن بیکەن. لە دانیشتنی دوێنێ پاش نیوەڕۆمان لەگەڵ هاوڵە نێودەوڵەتەکانمان باسی نوێترین زانیاریمان پێدان لەبارەی ئەوەی کە ویلایەتە یەکگرتووەکان چۆن پێشەنگە لە دژە بەرەنگاربوونەوەی پەتای ئیبۆلا کە 350 میلیۆن دلار کۆمەک ناردووە بۆ ڕێگرتن و بڵاوبوونەوەی ئەو قەیرانە لە سەرچاوەکە کارێکی باشمان کردووە چەند سەرۆکێک هاتن لە لە وڵاتانی ئەفریقاوە کە زۆر دڵیان خۆش بووی کە ئێمە کردومان ئەوەی کە نعادیلانەیە ئێمە 375 میلیۆن دلارماندا بەڵام سەرتا ئەوانی تری وڵاتانی تری دنیا هیچیان نەیە تقریبا هیچیان پارەنێ وتیان سوپاس سوپاس زۆر سوپاس ئیشێکی باشمان کردووە. شتێکی زۆر کارەساتبارە ئیبۆلا شتێکی زۆر کارەساتبارە بڕوانێ خۆشببختانە وەکو کۆVید نییە کە زۆر بە ئاسانی بڵاو بێتەوە بەڵام قورسە ئیشێکی باشمان کردو بۆی کە خەڵکانمان بردۆتە شوێنی دیاریکراو بۆ کەرەنتینەکردن و ئەمڕۆ کۆبنەوەمان هەبوو لەبارەی ئابووری و لەبارەی ژیری دەستکرد کە کە شتێکی زۆر نایاب ئەوەی کە ئەگوزەرێ و شتێکی زۆر مهمە کە ئەگوزەرێت کرێ زۆر زۆر مەزن بێت و کرێ زۆر خراپیش بێ ئەبێ وریا بین ئێمە لە پێش چین و لە پێش دنیاوین ئێمە ڕێگەیانە دەین کە پلانی بەرمێنانی کارەبای خوێنن هەبێ و با نمونێک بێن کە کارەبای خەڵکەکە نابن من وتم مافی ئەوتان هەیە کە وێزگەی بەرهەمهێنانی کارەبا دروست بکەن وەکو کان ئادیسن لە نیویۆرک کە پلانی خۆیان داناوە کە پلانی پێشتر قەت لەوە ڕوون نەبووە لە دنیا کەس نەیدیوە خەڵکانی زۆر ژیرن ئێستا خۆیان. وێستگەی بەرهەمهێنانی کارەبا دروست دەکەن. ئەگەر وا نەبێ نەیانتوانی بیناکانی خۆیان دروست کەن لەبەرەوەی بیناکان کۆن و تەمەنیان زۆرە و شتێک شکان بۆ ئێستا بە کارەبا بە ئاسانی بەرهەمێن و بە زیایەکەش توان بفرۆشنەوە بە تۆڕی نیشتیمانی کارەبا وەکو کالیفۆنیا کە کالیفۆنیا هێندەی پێویست کارەبای نییە و نازان چێکەنەوە نازان چێکن بۆیە جاری وایە کارەبا کوژێت یا کارەبا کەمە بێت لەم کۆبنەوەی جی حوتە یەکگرتوویەکی باشە بوو یەکەم جارە کە یەکەم بۆ یەکەم جارە لە کۆبنەوەی جی حوتە وتەیەکی هاوبەشمان هەبێ وتەیەکی باشمان کردووە چەند ڕێککەوتنی تریشمان واژۆ کردووە کە هاریکاری زیاتر بکەین و کاری زۆرمان بەسەر بردو بۆ هاریکاری کردن بۆ بەرەنگاربوونەوەی بازرگانیکردن بە مادە هۆشبەرەکانەوە کە لە مەکسیکەوە کە لە سنووری باشوورمانەوە داخلە بێ کە ئەوان ڕێگەی خۆیان دۆچێتەوە و ژیرنان زۆر ژیرن کە ڕێگە دۆزنەوە بۆ ئەیخەن ناوە مەکینەی سیارەوە ئەیخەنن ئەیخەنە شوێنی واوە کە هەر تەسەوری ناکەی ئەیخەنە ناو بۆدی سیارەوە شتی زۆر سەیرەکەن بە ئیشێکی باشمان کردووە لەو بارەیەوە. ئەو ئەو مادۆشبرانەی کە لە باش سنووری باشوور و هات لە سا 61 دابەزیوە کە لە ڕێی ئاوە هاتن لە دەریاوە لە کەنداوی مەکسیکەوە کە لە سانەوە دابەزیوە لە بەروی یان پێشین وەکۆی کە چۆن وەکو چۆن لە بەلەمە بۆم چێنەرەکانی ئێرانمەدا چیە 28 بەلەمی بۆم چاندنی هەیە زۆریان هەبوو بە هەمویانمان تێکشکان وەکو چۆن لە مادە هۆشبەرەکان لە ڕێی ئاویەوە لە سانەوە دابەزیوە لە سا شەستیش دابەزیوە لەسەر وشکانیەوە لە مەکسیکەوە دێت تاوان مەکسیک کۆنتترۆلی وڵاتەکان لە دەست داوە کارتێڵی باندەکانی بازرگانیکردنی مادە هۆشبەرە کۆنتترۆلیان گرتووە بەڵام سەرۆکەکان سەرۆک خانمێکی زۆر باشە بەڵام ترساوە باندی بازرگانیەکان کارتێڵی مەکسیکی زۆر بەهێزن. باسی هەروەها ئاسایشی کانزا بە نرخەکانمان کرد ڕێککەوتنی باشمان کرد ئێمە لە هەموو کەس باشترێکین گروپی جی حوت ڕێککەوتووە کە ڕازی بۆ لەسەر ڕێبازی ئەمریکا بۆ بەشە پێدانی نێودەوڵەتی کە بە ئاستێکی زۆر بەرچاو بەڕێوە بچێت من چەند کۆبوونەوەیکی دوولایەنی باشم ئەنجام داوە لەگەڵ سەرۆکی فەرەنسا لەگەڵ کۆبوونەوەیکی زۆر باشمان کرد لەگەڵ میری قەتەر شێخ تەمیم. خۆزگە و کابرایم زیاتر بناسێ دەمانە لەو ناوچەیە لەو منتیقەیە ژیەوە ناکرێ هەنێ شت بڵێ کە حەزەکەی گوێ لێ بێ بەڵام زۆر باش بوو لەم کۆبوونەوەیە زۆر کەسێکی پیاکی باشە لەبارەی وزە و بەرەمێنانی وزەوە وەروەها سەرۆکی مەملەکەتە یەکگرتووە عەرەبی یەکگرتووەکان محەممەد بن زاید و سەرۆک سیسی میسر ڕێزوز وەزیرانی هندستان مۆدی کاتێک زۆرمان بەسەر برد پێکەوە قسەم لەگەڵ محەممەد کرد قسەم لەگەڵ ئەمیری سعودیە کرد ئەوان هەمان دڵیان خۆش ئەبێ ئەو ئەوانیش دڵخۆشکێ بێوانیش بەختە دەمان ئێمە فڕۆکەخانەکانیان بکەن خۆ ناتوان ڕێگریشمان لێ بکەن ویستم پێکم بەڵام نەگرت پێم ناخۆشە کە شتێک نەپێکم پێم ناخۆش نەبێت قسەمان لەگەڵ هەمان کرد لەگەڵ زۆر وڵاتی تریش لە سەرتاسەری دنیاە کە هەر یەکە لەو وڵاتانە وابزانام ئیسرائیلیش بیرۆ بە ئیسرائیل کەەوە چی دەست تەمان ئیسرائیل هی ناکرێت بۆمبی ئەتۆمی پێوە نانرێ بە بیبیم وت بە ناتانیاهۆم وت کە گەورەترین مەترسی ئەوە بوو کە بۆمبێکی ئەتۆمی بنرێ بە ناوەڕاستی ئیسرائیلەوە تر تەواو ئەو کە ئیسرائیل ناما پێم وتن بیبی بیری لێ بکەرەوە ئەوە مهمترین شتی دەستکەوت کە ئەدویست کە داواتە کرد بۆیە ئێستا دڵیان خۆشە وابزانم هەنێک کەس هەنێک نووسەر هەن هەنێک کەسم کە تەسەوە کرد برادرم بوون بەڵام نامێ برادرم من چیتر لەبەرو یا دەبەنگن یا خەڵکی خراپن ئێمە ڕێگریمان کرد لە ناوبردنی هۆلۆکۆستی ئەتۆمی و ئەوە ڕوونادات بۆ ئێمە لە سەرتاوە تا کۆتایی ئەوە ڕوون بوو کە ئەم هەفتەیە ئەمریکا گەڕاوەتەوە و بەهێزترە. و زۆرترین ڕێزی لێگیرێ بە بەراورد لەگەڵ لە ڕابردووە. لە ڕابردووە جێی گاڵتە گاڵتەی خەڵک بووین، پێمان پێکەنین. پیاوێکمان هەبوو کە قەت نابوو سەرۆک بێ، پیاوێک بوو کە ئەهاتە سەر بڵندگۆکە و لیارە پرسی حەزت لە چ ئاسکرێمێکە؟ ئەو ڤانێلا لە پلیکانە نەیەتوانی بڕات سەرکەوێت و بێتە خوارەوە و زۆر خراپ کاری ڕۆژنامەگەریان لەبارەی کرد. نەیانەزانی کە کابرا شتێک شتێک هەڵە لە گۆڕێ نایەڵم جاری کە شتی وا ڕووباتەوە لە ئەمریکا. تەمان خراپترین هەڵاوسانی داراییمان هەبوو، خراپترین بەرزبوونەوەی نرخمان هەبوو، تێچوونی شتەکان ئێستا هەمووی لە دابەزینە هێنامان و هەنێ ژمارە بین کە جێی سەرنجە بێرە لاتان. مێوارێ ناخواردنێکی تایبەتمان لەگەڵ سەرۆکی فەرەنسا لەگەڵ لە کۆشکی ڤەرسای کە ئاڵتونی زۆر تیایە ئەمەوێ بیبینم لەوانەیە جوانترین بێ هیوادارم ئەوانەی کە لەگەڵمان هیوادارم چەند سێوانە بیبینن لەوانەیە زیاتر بینەوە بچین بۆ پاریسیش لەوانەیە تۆزێ درەنگتر بڕۆمەوە بۆ وڵات. ببورن لە ژووری وەرگێڕانەوە دەنگ نەما، چاوەڕوانین دەنگەکە بێننەوە. وڵاتەکەی ئێمە خۆشبەختانە ئەوروپاش توانێ ڕێگەی خۆی بدۆزێتەوە تەبەن تووشی زەحمەتی زۆر بوون تۆ ئەوروپا نشتی زەحمەت بوون وەکو وزە و هەروەها کۆچبەری باسی ئەوەش دەکەین ئەمساڵ ئەمشەو ئەگەر هەر پرسیارێکتان هەیە فەرمونون لەو کەسانی کە لە پشتمون پیتەر ڕۆژ باش. زۆر ڕوون بووی وتت کە ویلایەتە یەکگرتووەکان ڕاستەوخۆ پارە نادات بە ئێران، بەڵام ویلایەتە یەکگرتووەکان ڕێگا دات بە ئێران کە ملیارەها دۆلاریان دەست بکەوێت لە ڕێگەی فرۆشتنی نەوتەوە. بەڵام ئەگەر شتەکان بە ڕاستی بکەن، پیتەر، ئێمە هیچ ناکەین، ئێمە پارە ناین. ئەوان ئەگەر شتەکان بە ڕاستی بکەن، ئەگەر بە ڕاستی بیکەن، خەڵک بیانەوێ وەبەرهێنان بکەن لەلایەن، بەڵام ئەبێ سندوقێکی 300 ملیار دۆلاری دانراوە تەنها لە کاتێک ئەتوان بەکاری بێن کە گەر بەڕاستی شتەکان بکەن کاتێک کە باسی ملیارها دۆلارەکەی ئەوان زیاد لە تریلیۆنێ دۆلار زیانیان پێگەیشتووە پێویستیان بە 15 بۆ 20 ساڵە بێ بۆی ئەوە دروستکەنەوە کە تێکدراون. بۆیە ئەبێ باش ڕفتار بکەن ئەگەر باش ڕفتار نەکەن لیانە دەینەوە لەبەرێ توانین بە ئاسانی بیکەین بۆ ئەوان زۆر زۆری پێچێتە دروستی کەنەوە فرۆکەکان شتێکی تریشەکە ئەمێ سوپاسی چین بکەم سەرۆک شی کە لەگەڵی بووم ئەو بێلایەن بوو بە تەواوەتی بێلایەن بوو و زۆر تەقدیری ئەوەکەم و هەروەها ڤلادیمێر پوتینیش ئەویش زۆر بێلایەن بوو ئەیان توانی مەسەلەکە زۆرتر قورس بکەن لەسەر ئێمە وەڵام ئەو تۆتی ئەو وازانێک کە سەرۆکشی چین من قسەیەکی زۆر قسەم لەگەڵ کرد چەکیان هەیە کە توان تیارە بخەنە خوارە بەڵام ئەوە ورد پێک نین پێم وتن کە پێم باشە ئەگەر هیچ یەکێ لەو چەکانی خۆتان نێن بە ئێران بۆچ ئەزای چی نەیانێ نەیا بە ئێران بۆیە حەزەکەم سوپاسیان بکەم کە وایان کرد ئیشەکە زۆر ئاسانتر بکەن. ئەتوانی بۆمان ڕوون بکەیتەوە جیاوازی چیە لە نێوان پێدانی پارەی ئەمریکی دۆلاری ئەمریکی بە بە ئێران یاخود لابردنی ئابروقە لەسەر پارەکان تەمان ئەوان پارەی زۆر ئێمە ئێمە پارەی ئەوانمان لایە پارەی ئەوانە لامان و بەستومان لای خۆمان لە کاتێکی دیاریکراوە ئەکرێ بیان ئەبێ بیان دێنەوە ئەگەر نەیان دێنەوە کەس دۆلارێک وەبەرهێنان ناکە ئەگەر پارەکەیان ببین بیرم من بیرم لێکردەوە مۆسە وتم سیرکە سکات بۆچی مانە پارەکەن با بۆ لای خۆمانێڵە بۆ بیان نێنەوە خەڵکانێک کە لە وڵاتانی ترەوە کە هەنێ وڵات کە هاوڕانی لەگەڵێنە پارەکانیان لامانە کە دۆلارەکانیان بەرز بۆ لە جستای من نانێ شەڕێ بکەن لەگەڵ لایەکی ترا و وا بکە ئێران ئەمریکا پارەکانیان بەرێ بۆ ئەگەر شتێکی وا بکەی سیستمێکە نابێ. کابراکی ژیر جارێکیان وتی لە ساڵی 2020 ئێران قەت شەڕی ناوێ، قەت شەڕی ناوێ، بەڵام قەت دانوسانێکی نەدەستا. کێ وای وت؟ دۆناڵد ترەمپ وای وت. دۆناڵد چۆنە تایم بڕۆیتە بۆ ویلایەتە یەکگرتووەکان و قەناعەت بە و ئەمریکیانە بێنی کە گومڕان لەم شتانەی تۆ کە ئەمە ڕێککەوتنێکی باشە. تەمانەوە زانن کە ئەوان لە ڕووی سەربازیەوە شکان. قورسە مەسەلەکە قورسە. ئەزانم کە ئەگەر من 3-4 هەفتەیەکە بەردەوام بن و خەڵکانەی کە ڕەخنەگرن لەمە ئەنو ئەو زۆرتری بەردەوام بوو. ئەگەر ئەوان ئاڵای سپی خۆ بەدەستەوەدانیان بەچ کرا بیان تا سوپاس بۆ خۆ ئەیانوت ئەمریکا دۆناڵد ترەمپ مەزینترین سەرکەوەکە هێشتا نیویۆرک تایمز و CNN و هەندێکی تر لە دەستگاکانی کە هەمان ئەیان و ئێران سەرکەوتنێکی باشی دەستێنە. تەبعەن دایمە واکەنەوەن ئەوان 159 کەشتیان هەبوو هەمیانمان تێکشکان کەچی ڕۆژنامەی نیویۆرک تایمز ئامادە نەبوو راپۆرتێکی لەبارە بکە هەموو هێزی ئاسمانیانمان تێکشکان ئامادە نەبوو شتێ بکەن. ئێمە پێویستمان بە ڕۆژنامەگەریی عادیلانە هەیە. ئەوان توانیان لەدەست داوە. کاتێک کە من لە هەڵبژاردنەکانە گەورەترین سەرکەوتن بەدەستهێنا لە سایی ڕووماڵێکی زۆر خراپی ڕۆژنامەگەریا بوو، لەبەر ئەوان لەناو میدیا هیچ متمانەیان نەماوە. خەڵک دەنگیان بە مندا لەبەری 93% ئەوانەی کە لە ABC لە تۆڕە تەلەڤزیۆنەکان ئەکرا هەمووی نەرێنی بوون لەسەر من، NBC، CBS هەموویان زۆر خراپن، CNN پێکومان. قەت هەرچی گرنگ نیە هەرچێ بکەم ئەکرێ مهمترین شت بکەم هێشتا هین وەسفم ناکەن. تامان لە دەستگا میدیایە عادیلانەکانە باش ڕووماڵەکرێ، بەڵام هەرچێ بکەمان هەر بە خراپ باسێکم. بەڵام ئەگەر عکسەکەیم بکردایە، ئەگەر بەردەوام بوومایە لەسەر بۆ ماوەی 3 هەفتەی تر بۆمبم بنایە بە ئێرانەوە، ئیتر گرنگ نییە من چیەکەم، هەر چیە بکەم هەر عینشە. بەڵام ئێستا ئەوەی کە کراوە کە ڕێگە کراوە کەشتیەکان بڕۆن، ئەگەر بەردەوام بین لە بۆمبارانکردن کەشتیەکان ناڕۆن. باسی 500، 600، 700 ملیار دۆلار لە ڕۆژێکە کە پارێکی زۆرە. بۆیە دنیا ئێستا لە وەزعێکی بەر و لە ماوەی 4 هەفتەشە ئەو عەمباریانەی کە هەمان بووە خەزنکراوەکان هەمووی ناما. ئەتبینی کە و دنیا وێرانە بوو بێجگە لەوانەی کە خۆیان زۆر بە ژیرەزانن. لیان بپرسە بڵێ بۆچی جەنەڕاڵ سولەیمانیتان تەفروتو ناکرد؟ کەسانێکی کەم هەر کە زۆر بەدڵ من، ئەوان زۆر غەڵەتن. فەرموو سپاس پیتەر، بەڵام خەڵکی تر هەن ئەیانە پرسیار بکەن. زۆر سپاس. یەکەم ڕۆژ کە سەرۆکایەتیم وەرگرت حەوت پرسیاری لێ کردم، هەمووی وەڵام دایەوە. گوتی ڕاستە یعنی لێک کۆبوونەوە ئەوەنەی پرسیار وەڵام دایەوانێ کە جۆ بایدن لە 4 ساڵە ئەوەنەی وەڵام نەدا. فەرموو ئەم یارت باش سەرۆک. لە کتێبەکەت فەنی ڕێککەوتن مەوزوعی ئەوەی کە شت بەدەستت بێت کێتە سەر مەوزوعی ئێران چیت بەدەستە لەلایەنی ئابووری یان عەسکەری چی بەدەستە کێتە سەر مەوزوعی مقارنە لەگەڵ ئیسرائیل و حزبەڵا ئەوان چیان هەیە ئێمە دەسەڵاتمان هەیە چونکە بەڕاستێکی چونکە ئێران ئەبێ لە مۆلا باش بێت بەڕەوشتیە و ئەمە ڕاستەکەی شەڕەکەی ئەوان بچووکترە کە ئەبێ بە ئاسانتری چارەسەر کرێت. لام سەیرە سەرسوڕمام کە درێژەی کێشاوە تا ئێستا و گەورەترین هێزی عسکەریمان هەیە. سەیری ئەم ئابڵوقەیەکە کە دامان ناوە، یانی ئەوەی کە ئێمە کردومانە ئەو ڕێگرتنە زیاتر تەسیرە لەسەر ئێران بوو وەک لە قومبلەکانی کە تێمان گرتوون. ڕێگرتنەکە ئەم ئابلوقەی کە دامان ناوە هی دەریایی و یەک کەشتی بە تێنەپەڕی پیایە پارەیان نەمابوو و حاڵ حازری وەزعێکی داراییان زۆر زۆر خراپە. تەزەخومیان بەرزە، لەبەرئەوە ئێمە قورسایی دەستمان لە لایەنی ئابووری بەهێزترە بۆ مفاوەزە، بەڵام خەڵکانێک لەوێ ئەژین، بینایات هەیە، بینا ئەڕوخێنرێت بەسەر خەڵکا یان لە نزیکی خەڵک، چۆن ئەتوانی لە شوێنێکی وا بژیت؟ یانی هیچ ئینسافی تیا نیە، عەدلی تیا نیە، بەتایبەتی بەیروت. یعنی وێنەکانم بینی کە لێیان دان، لێدانێکی زۆر گەورە بوو، زۆر هیچ پێویستی ناکرد بەو هێزەوە لێیان بدەن. فەرموو. دوو پرسیار، ئەگەر بتوانی شتێک ڕوون کەیتەوە پێش تۆزێک وتە وتە یەکێ لە هەدەفەکانی هێرشەکە لەسەر ئێران یەکێ لە ئەو هەدەفانەی کە هەتان بوو بۆ چوونی شەڕ لەگەڵ ئێران ئەوە بوو کە بەرنامەی ساڕوخی ئێرانی لە ناو برن. بۆچی ئیستا مەقبولە کە لەو ساڕوخانە بهێڵنەوانێ لە ڕێککەوتنەکە؟ بەس چی ئەهێڵنەوانێ؟ چیان بۆ ئەهێڵینەوە؟ زۆر کەمتریان هەیە لە وڵاتانی دراوسێیان. ئێمە 84% 85% ی هێزی ساڕۆخیمان نەهێشتووە، زۆریان لە ژێر ئەرزایە و ناشتوومانە. و یەکەم شەو کە لێماندان سەتاها شوێنمان لەناو برد، هەندێکی بە سوتفەش بوو کە لە شوێنی ڕاستیدا. یانی چی ئەکەیت؟ با بچین دوو هەفتەی کە چاوەڕوان کەین، چونکە ئەوانیش نایانەوێنێ ساروخ بوەشێنن، بۆ زۆریشی ئەوێ بۆ ئەوان خۆیان دروستکەنەوانێ و خەڵکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەگەر خەڵکی ئەیانەوێ پارە بخەنە شتی واوانە کەیفی خۆیانە، بەس ئەگەر ئەیانەوێ ئیستسمار بکەن یعنی بە شێوەیەکی ڕاست دواڕۆژی هەیە، بەڵام ئەتەوێ 91 ملیۆن کەسی ئەو وڵاتە بمرن لە برسا نابێ. یەکێ لەوانەیە کە نیازمان هەبوو ئەوان خۆ دەزانی بەرنامە هینە بنکەی پاکردنەوەی ئاویان هەیە، ئەمانتوانی بە 5 دەقەمی بتەقێنینەوانێ لە جەزیرەی خەرج هەمان شت لێمان بدایە تووشی شەلەلمانە کردن، چونکە نەمەویست بیکەم، نەمەویست بازاری جیهانی تێک بدەم بە لێدانی واهی، نەمەویست ئەوە بکەم. ئاسانیشە بوو و ئاسانترە بوو و چەند کەسێک خۆشحاڵە بوون ئەگەر بمکردایە، 10-12 کەس پێیان خۆش بوو، بەڵام شتێکی هەڵە بوو گە بمکردایە و کارەساتێکی ئابووری جیهانی دروستە کرد. وەزعی ئێران، موقفی ئێران ئەوەیە کە بەرنامەی ئۆتۆمیان مەدەنییە، بەڵام دوای ئەمە ئیمزای بکەن بڵێن ئەیانەوێ بەرنامەی ئۆتۆمی مەدەنیەکەیان بەردەوام بن، مەقبولە لە ئێوە؟ دامە وتومە. یعنی ئەوان سێهەم احتیاطی نەوتن، بۆچی ئۆتۆمی پێویستە؟ هێزی ئۆتۆمی بۆچی پێویستە؟ دایمە ئەو قەناعەتەم هەبووە، لەسەر ئەو لایەنەوە زۆر ڕق بووین. و هەروەها شتێکی زەحمەتە کە یەکێک ئەڵێی وڵاتێکی تر هەیەی بۆچی من نەمبێ، و ڕێگرتن لەوەی کە لیان بگریت، لەبەرەوە مناقەشەیەکی تۆزێ قورسە و بێ بە مەنتق جوابیان بیتەوە. نیویۆرک تایمز فەرموو. شوکرا، زۆر سپاس سەرۆک. ئێستا کە لە قۆناغێکی تازەین لەم شەڕا لەگەڵ ئێرانە، ئەتوانی ئیستا بڵێ کە لە ئیدارەکەتا کەس بەرپرسیار بکە لەسەر ئەوەی کە سەد و شتێک قوتابی کچ کوژران؟ نەخێر، ئەوە حەل حەزری لێ لێکۆڵینەوەین و پرسیارێکی سەیرە لێرە بکرێت. ئێمە شتێکە کاتی کۆن و کەس بە ئەنقەست نەیکرد ئەو لێدانە. ئەی ئەو هەزارەها عەسکەرانەی کە ئەوان کوشتیانن، یان ئەو هەزارانەی کە ئێران کوشتنی؟ نا، غەڵەت ڕوو ئەدا لە شەڕە. شەڕ شتێکی خراپە و ئەزانم مستەر حەڵی حەزری لە تەحقیقاندا لێکۆڵینەوەن. سبەینێ ئەتوانم ڕپۆرت وەڵامێکم بدەمێ؟ لە پیت هێگسەث ئەو پرسیارە بکە، چونکە حاڵی حەزری ئەوان لێکۆڵنەوانێ. سەرۆک، هەفتەیەکە ئەڵێی ئەم ڕێککەوتنە بە شێوەیەکی دائیمی دەرگا دائەخا لە ئێران بۆ ئەوەی کە ئەیانوێ، بەڵام لە هەموو لاپەڕەکانە کە خوێنمانەتەوانێ زۆر بە کەمی باس کراوە مەوزوعی ئۆتۆمی. چۆناهی کە ئەڵەم دائیمی، ئەڵەم ئەبێ دائیمی بێت، بەڵام ئەگەر دائیمی نەبێت لێیان ئەدەین، بۆمیان بەسەر ئاخێن، وەکو چۆن چوارشەممە و سێشەممە ویستم پێنجشەممەش لێیان بدەم بە سێ ئەوەنەی هێز و لێیان ئەدەم ئەگەر بمەوێ. ئەوە کە من سەرۆک بم، سەرۆکی ئەمریکا بم. ئەگەر سەرۆکێکی بێهێزت هەبێت ناتوانانی بڵێ ئەوە ڕەوە. ئەوەی کە لەسەر شانی منە ئەیکەم و نزیکی 3 ساڵ ماوە، تەمان وەخت لە خۆیەوە ڕات، بەڵام ئێمە بەڕێزترین وڵاتین لە جیهانە. یانی جاران ئەم سەرۆکانی کە ئێستا لەگەڵیان کۆبمەوانێ وتیان پێش چەند ساڵێک پێئەکەنین بە ئەمریکا، ئێستا حاڵی حەزری بەهۆی جەنابتەوانێ بەڕێزترین وڵاتن لەلایەنی هێزی عەسکەری حتا تەکنەلۆجی. یعنی سەرکە چی ڕووی داوە لە چەنەها بوار لە ئەفغانستان. لەو خۆکشاندنەوە ناشرینەی کە ئەمریکا کردی ئەو هەموو شتانیان بەجێ هێشت. یعنی وتمان بە هێواشی کشێنەوانێ من ویستم بە کەرامەت و بەسەری بەرزەوانە بینە دەرەوە لە ئەوە و هەموو کەلوپەلەکانمان لە ئەفغانستان بینینە دەرەوە، بەڵام ئەوان بە خێرایی و ئەو شتانی کە بەجێمان هێشت. تەبعەن خۆ دەزانیت یعنی ئەو شتانە هەمووی ڕەمزیە، بەڵام هەمووی ئێتەوە دەستمان. ئەفغانستان ئێستا حاڵی حازری دەستمان ماچەکەن. لەسەر ئێران یانی ئەگەر بە قسەتان نەکەن شتێکی تیا نییە لە ڕێککەوتنەکە کە بتوانن فەرزی کەن. نا پێیان ئەڵێم، من پێیان ئەڵێم ئەگەر لەسەر ئەو ئیتیفاقیە نەڕۆین من نامەوێ خۆم فەرز کەم بۆ شوێ، بەڵام قەسفتیان ئەکەین دووبارە. بۆ تەسەوری من یانی هیچ لە ڕێککەوتەکە قابلە چی ئەتان بم بۆ مەحکەمە؟ نەخێر بە قومبلە بە بۆمب نامەوێ ئەوان ئەمێ لەسەر ڕێنمایی ڕێککەوتنەکە بڕۆن. خۆ دەزانی کە شەڕ ڕوو ئەدات شتی زۆر ناخۆش ڕوو ئەدا، مەسەلەن ئەو قوتابخانەی کە کچەکانی تیا کوژران شتی ناخۆش ڕوو ئەدا لە کاتی شەڕا، چونکە شەڕ و جەنگ شتێکی زۆر خراپە و لە هەموو کەسێک جوانتر و باشتر ئەیبینم. فەرموو. سوپاس سەرۆک ترەمپ، نرخی نەوت ئێستا لە داکشانە، چۆن ئەم ڕێککەوتنە بینی کە کار بکاتە سەر ئابووری ئەمریکا و نرخی سوتەمەنی و دومیش ئایا سەرۆک جێگری سەرۆک جەیدیڤان چۆن بوو لەو بەرنامە؟ سوپاس وی کەوتێ بەڵێ نرخی نەوت لە داکشانە ئەمەش ماناوەیە کە نرخەکەی دابزێ. گەر تێ دۆنەتێ دروستکەی پێویستێ بە تەباخێکی پێویستی بە گەرما هەیە پێویستی بە ئاگر هەیە پێویستی بە بەنزین یا بە نەوت یا بە غازە بەکار کاتێک کە نرخی نەوت دابەزێ کە نرخی نەوت دابەزێ و داشە بەزێ ئێستا لە ئەکەیتەوە بێتەوە بە 3 دۆلار لە ئەمریکا. من لەم پێش ئەمەی بێم بۆێرە لە ویلایەتی ئایەوا بووم، ئەبینی کە زۆر باش بوو، شتێکی باشیانە کرد، بۆیە چووم بچین و ئاگرە بکوژین و ئاگری ئێران بکوژین و لەبەری خەریک بوو چەکی ئەتۆمی بەکاربێن لە ساسە بەکارێن هێنا. ئەجا ئەو ڕۆژە بەکارێنە لەو هەفتەیە بەکارێن بەکارێن نە خەریک بوون پێویست بوو بچینەوە ئاگرە بکوژینەوە. وتم نرخی نەوت بەنزین لە ولاتی ئایەوە بەلای دوو بەنزیخانە تێپەڕین کە خەڵکەکەی خەڵکی و شوێنم خۆشە ئەمیان جوتیارن بەلای دوو بەنزیخانە تێپەڕین یەکێکیان دۆلارێک و 85 سنت بوو، یەکیان دۆلار و 99 سنت بوو بۆ گاڵۆنێک بەنزین. تەمانەوە لە ئایەوە بوو، تەمان لە کالیفۆرنیا باجی زۆری شێتانیان هەیە لێ، بەڵام نرخی بەنزین دابەزی و بۆ 2 دۆلار بۆ 2 دۆلار و نیو گاڵۆنی بەنزین خەریک و زیاتریش دابەزی خەریکیش بۆمان باش بوو. چیمان کرد؟ ئێمە گەشتێکمان کرد، گەشتێکی کورت کە پێڵێن کۆماری ئیسلامی ئێران دنیایەک بۆمان پێوەنان و ئیتر ئێستا ناتوانەوەن بۆمی ئەتۆمیان هەبێت، چەکی ئەتۆمیان هەبێت. تەمان ئەمە شڵەقانێ بوو، بەڵام شڵەقانێ بوو زۆر کەمتر بوو لەوەی کە چاوەڕوانەکرا کە تەسەوریانە کرد نرخی بەرمیل نەوت بچێتە 120 و 143 150 دلار، بەڵام نەگەیشتین. و شتێکی تریشەوە بوو تەسەورمە کرد بازاری بۆرسەش لە 25 بشکێ، بەڵام هەفتەیە پێش ئێستا بازاری بۆرسە پێشتر بەرزتر بوو لەوەی کە پێش دەست پێ کرد. بۆیە پێمانڵێ کە ئابووریەکی باشمان هەیە، ئابووریەکی بەقوەترین ئابووریمان هەیە لە ئێستا. و مەسلەی ئەوەی کە دەسەڵاشکانە بەسەر کڕینی شتا کە وشەیەکە دروستیان کردووە، مەسەلەی دەسەڵاشکانە بەسەر کڕینە، من تەمانەم نرخانیان بۆ من بەجێ هێشتە بوو. یەکەم کۆنفرانسی ڕۆژنامانیمان یەکەم ڕۆژ بوتیان باسی ئینیان کردەوەی کە خەڵک ئەتوانێت شت بکڕێ، دەرەقەتیە شت بکڕێ. باسیان کە وتم بۆ چییە بە چیە باسیەکەن؟ وتم بۆتان ناو بە من بۆم بەجێ ماوە ئەم مەسلەی توانای کڕین. ئەوان ئەم قەیرانی نەتوانی شت کڕینیان دروست کرد. تەمان بەرزترین نرخی بیمە بوو. بیرتانە هێلکە چەندێک لە سات چوارەوەنە بەرزتر بوو؟ من دامشکان پیتەر زۆر بە خێرایی نرخی هێلکەم داشکان. وەزیرەکەمان وەزیری کشتتوکاڵ ئیشێکی زۆر باسی گرەوە خانمە لە هێلکە و شتی ترە. ئێستا نرخی نەوت لە دابەزی نابینین کە شتەکان هیچ بدوێت هەموو شتێک بە دوای نرخی سوتەمەنیە دابەزێت. بەڵێ فەرموو بێزەحمەت. تۆ لە ABC تۆ لە ساختەیت لەسەر نەوت. ئایا ئێران ئەتوانێ دەست بەجێ نەوتەکەی خۆی بفرۆشێت و ئایا ئابڵۆقە ئێرانیەکان ئەتوانێت ڕێگری بکات ئەگەر و لە هاوپەیمان بۆشە ئایا هیچ بڕگێک هەیە بۆ ڕێگرتن لە ئێران لەوەی کە لە دوای 60 ڕۆژەکە پارەی زیادە بسێنی تەمان ناتوانین ڕێگەیان نەکرێت تەمان ناتوانین لە بەڵگەنامێکە هەموو شتێ باسکەی تەمان ئەم شتانە هەمووی شتێن کە خەڵکی عاقڵی یانە ببیزاری ئەوان نایانێ قەسف بکرێن و مەسەلەی قەیرانەکانیش ئەبین قەیران هەیە کە ڕێگەیان نایە کە جاری کە پارەیان نابێت دروستی کەنەوە ئەو 91 ملیۆن دانیشتوانە ئەمرن لە برسە ئەگەر کە زوو دەستیان کرد بۆی کە ڕەفتاری باش بکەن ڕێگەیانێ ئێمە ئابلوقەمان خستووە دەست زۆر شوێن و هەڵمان گرت دوای. بەڵێ فەرموو. سوپاس جەنابی سەرۆک. من ژین جاپێم لە ڕۆژنامەیەکی یابانیم لە پەیامنێری واشنتنم. پرسیارەکەم لەبارەی کەنداوی گەرووی هورمزە. چ هێزێکی پشتیوانیتان داوا کردووە؟ لە خەڵکی کوێی تۆ؟ خەڵکی یابانم. کوێ؟ یابان یابان. من تۆزێ پێش ئێستا لەگەڵ سەرۆک وەزیرانتان هەبووم. ئەو یەکێکە لەو خانمە زۆر منی بەدڵە. تەلەفۆنی بۆ بکە پرسیاری لێ بکە. ئیشێکی زۆر باشەکات. بەڵێ فەرموو بەردەوام. پێویستان ئەتێ چی بزانی؟ ئەتێ چی بزانی؟ پرسیارەکەم ئەوەیە ئایا داوات وەکو جی سێڤن کردووە کە پشتیوانی سەربازیتان بۆ بنێرن و بە تایبەتی لە یابان داوای چیتان کردووە؟ وڵاتانی تر نەک هەر یابانیش بە ماوسەر وڵاتی تر نا پێویستمان نییە تامان هەمیان یانێ بیکەن هەمیان یانێ بیکەن هەم هەر یەکە تاقە تاقیان ئەیانێ بەشێک بن لەم مەسەلەی بەڵام لە کاتی شەڕەکان نیانەویست بن بە بەشێک من تەبەن ئەوە تۆزێ ئێمەی ناومێت کرد بەریتانیا وتیان کەشتیتان بۆ نێرین زۆر هینم زۆر دەست پێم دانەکرد بەڵام شتێکی باشەوە کرد بێنەرە بەڵام سەرک وەزیران وتێ توانین کە شەڕەکە تاو بووین ئەو بەڕاست واوت بڕام نەکرد کە وای وت یاڤان وتیان وتیان ئامادەی یارمەتی بن تەمان یابان ئەزانین نایەوێت لە کاتی شەڕا بەشداری بکە لێم پرسی وت تێ بەشداری بکەی هین نەبوو زۆر پێم دانەگرت وتیان نامانێت لە شەڕەکە بین بەش کەس نەیویست پێش ئێمە خۆمان کردمان لەگەڵ ئیسرائیل و لەگەڵ وڵاتە عەرەبیەکانە کە لێدرابوون. بەڵێ فەرموو. سوپاس جەنابی سەرۆک. پرسیار لەسەر بەرازیل ئایا مامەڵەکان لەگەڵ سەرۆکی بەرازیلا چۆن بوو لەگەڵ لولا ئایا باسی ئەو گومرگە تازانەتان کرد کە لەسەر خراسەر بەرازیل و هەروەها دیاریکردنی هەنێک کۆم گروپی تاوانکاری لە بەرازیل بەڵێ بەڵێ کاتێکی زۆرم لەگەڵی بەسەر برد وڵاتەکەتان لە ڕووی سیاسی تۆزێ مەترسیدار بۆ لە ڕووی سیاسیەوە باسی بەرازیلەکەی نیە زۆر زۆر خراپ بووە بینم کە کەسێکتان گرتووە کە خۆی هەڵبژاردە بوو کە دوای ئەوەی کە کۆبوونەوەکە تا بوو بیستم پێم ناخۆش بوو کە کوڕەکەی بەڵسەنارۆیان گرتووە دەچیران کردووە لە بەرەی وتەیەکی یابوو لە تەکساس دەستگیریان کرد یا ئەیانێ دەستگیریکە نازانم کەس بەقەر ئەمریکا بەخۆ نییە و هەڵبژاردنەکانی ئێمەش ساختی تیاکرێ بەڵێ تۆ لە دواوە بەڵێ. سوپاس جەنابی سەرۆک سومە سەگەماتۆ بۆ جی حوت سەروەری یاسا ئابێتە چەمکی سەرەکی ئایا لەم لوتکەیە هەیس لە سەرکردەکان خەمی خۆیان دەربڕی لە بارەی پێشێلکارییەکانی یاسای نێودەوڵەتی لە بارەی هێرشکردنە سەر ئێران؟ نا نا نا. لە ساسە ئەزانی کە زۆر مەترسیدارن ئەوان زۆر مرتاح بوون لەبەری ئەزانی کە ئەوانیشە پێکرێن کەس اعترازی نەکرد نا عەکسەکەی ڕاستە. ئەوان یاسایان پێشێل کردووە، هەزاران کەس، هەزاران لە سەربازەکانی ئێمەیان کردووە و هەزاران کەسی تریشیان کوشت. بەڵێ فەرموو. جەنابی سەرۆک، دوێنێ پاکستان داوای لە چین کرد کە بەشداری بکات لە گفتوگۆی ئاشتی نێوان ئێران و ویلایەتە یەکگرتووەکانە. ئایا چین چی بۆ کرێت بۆی دانیشن ئێران و ئەمریکا ڕێککەوتن بکەن؟ بۆستە با جوابی پرسیارەکە بەمەوە. چین چین ڕۆڵێکی باشی بینی پێشتر وتم ئەیان توانی ڕۆڵی خراپیان هەبێ ئەیان توانی ئەیان توانی ئەو ئابلوقی ئێمە دامەناوە بشکێنن ئەیان توانی کەشتیەکی نەوت هەڵگریان بناردایە لەگەڵ کەشتی جەنگیە بەڵام سەرۆکچی یارمەتی دا یارمەتی یارمەتی چارەسەرکردنی مەسەرەکەی دا تەمانوان 50% نەوتەکەیان نێوە دەستەکەی بۆیە ئاسان نەبوو سەرۆکچی زۆر باش بوو یارمەتی دا هەوڵی دا یارمەتی چارەسەری مەسەرەکە بکە و چەکی قورسی نیا بە ئێران هیچ چەکێکی قورسی نەدا بان بڕای من چین ئەوەی کە کردیان چاوەڕوان نەکرای ژیانی کرا زیاتر چاوەڕوانی زیاترم ناکرد لە سا 50 نەوتەکەی خۆیان لەوێوە لە گەروی هورمزەوە دێت بەڕای من ئیشێکی باشیان کرد یا یەک پرسیاری تر. دوایین دوابرین ڕاپرسیەکان دەڵێت کە ئەمریکیەکان دیموکراتەکان لە پاشەکشێدان بڕایتەوە لە پاشەکشێن ئەبینیم کە لە generics کە ڕۆماڵیە ئەبینیم کە کۆماریەکان لە پێشۆن تەمان ئەو ڕاپرسیانە هینین ڕاستگۆ نین وەکۆم خەڵکانی کە ئێستا لێرن وەکو CNN و ABC ئەوانە هەمان کە ناڕاست ناڕاستگۆن خەڵکانی هینن ساختەکارن ناڕاستگۆن و تۆڕ تەلەڤزیۆنەکانیش هەروان ئەگەر وان ئەگەر خۆیان لەوە دوور نەخەنەوە زەرەرەکەن ڕووماڵی generics کۆمارەکان بەهێزترن تەنانەت پێش ئەمەش ئەم خەڵکە سەرشێتانە وەکو کەسی کە لە ویلایەتی مینەکە مەینەکە سەلیبی مەقعوفی پێوە بوو کە چەند ساڵێکە بە منەوت تۆ نازیت کە چێستە خۆی تاتوین تاتوی نازیەکانی پێ منە 10 ساڵە لێم وانیم چیتر ناتوان بە منی بڵێن. یەک یەک پێک پرسیارێکە پیتەر با پیتەر یەک پرسیارێکە ئەو باشتر بۆ لەگەڵ من وەک لە بایدن. سوپاس سەرۆک ترەمپ. پرسیارێکم هەیە لەبارەی ئەم کۆتای هەفتەیەوە. بۆچی نامێنیتەوە بۆ مەراسیمی ئیمزاکردنەکە؟ لەوانەیە بمێنمەوە، لەوانەیە بمێنمەوە. بەڵام حەزەکەم ئەمە یاداشتنامەی ڕێکەوتنە گرنگە، بەڵام بەڵام ئەو بەڵگەنامە زۆر گەورەیە نیە کە من پێویستە ئیمزای کەم. هەنێک پێکهاتەیە مەسەلەیە هەن تۆ جێگری سەرۆکت ناردووە ئەگەر باش بوو سەرکەوتوو بۆ باشە ئەوە تۆ زۆر زۆر مهمیت و ئەگەر سەرکەوتوش نەبوو ئەوە بەسەرەواش کرد پێم باشە فکرێن بەلا باش ئەگەر سەرکەوتوو بۆ ئەڵێمەوە من کردم ئەگەر شکستیش بێنێ ئەڵێمەوە جەیدی کردی با ئەوە لێسەوا بێ ئەگەڕێتەوە هەر نایەت تارەکەی گەڕێتەوە زۆر سوپاس هەموو لایەک سوپاس.